سوارە دەرە. باشیان. سڵاوی خوای گەورەتان لێبێ ئەم کاتەتان باش. تەبعەن لەگەڵ هاتنی وەرزی پاییزدا بەرە بەرە جوتیاران ئەوانەی کە ڕەس و باخی گوێزیان هەیە دەست دەکەن بە تەکاندنی گوێز و لێکردنەوەی گوێز و هەروەها پاکردنی گوێز و کۆکردنەوەی گوێز. ئەمساڵ جیاواز لە ساڵەکانی تر بەرهەمی گوێز وەکو ساڵانی ڕابردوو نەبووە بەهۆی ئەو وشکە ساڵی کە هەبووە بەشێکی زۆر لە بەرهەمی جوتیاران بە کەڵکی ئەوە نایەن تەنانەت لە دارەکانیشی بکەنەوە بە تایبەتی سنووری شارباژێڕ و پێنجوێن. ئێمە لەم بەرنامەیەدا هاتووینەتە باخی یەکێک لە جوتیارەکان کە گوێز دەتەکێنن، گوێز لێ دەکەنەوە، باسی ئەوە دەکەین یانی قۆناغەکانی گوێز تەکاندن، قۆناغەکانی پاکردنی گوێز، هەروەها کۆکردنەوەی ئەو ئەزیەت و ماندووبوونەی کە هەیەتی و هەروەها بەرهەمی ئەمساڵ، کوالیتی بەرهەمی ئەمساڵ جیاوازی لەگەڵ ساڵەکانی ڕابردوو چۆن بووە، داهاتی گوێزی ئەمساڵ چۆن ئەبێ، ئەمساڵ بەرهەمی خۆماڵی کەمە، نرخەکەی چۆن دەبێ لە بازاڕدا و جوتیاران باس لەوە دەکەن کە هێندە کەمە بەرهەمی ئەمساڵ، بەرهەمی گوێزی ئەمساڵ کە تەنها بەشی خۆیان دەکات یاخود ناکات. جا من لەو بەرنامەیەدا هەوڵدەدەین یانی لەگەڵ بەشێک لەو جوتیارانەی کە خەریکی تەکاندنی گوێزن قسە بکەین و هەروەها لەسەر ناڕەحەتی و ئەزیەتی تەکاندنی گوێز و ئەو ڕێگا و شێوازانەی کە بۆ تەکاندنی گوێز لە کۆن و لە ئێستادا بەکار هاتوون باسی دەکەین و لەگەڵ ئەوانە باسی دەکەین ڕۆژێکی تەواو لەگەڵیانە بین ئەو ئەزیەت و هیلاکەتەی کە ئەوان هەیانە بۆ لێکردنەوەی گوێز هەمووی پیشانی ئێوە دەدەین لەگەڵمانە بن. وەرزی پێگەیشتنی بەرهەمی گوێزی ناوخۆیە، ئێرە گوندی میراودەلە لە سنووری قەزای پێنجوێن. باخەوانەکان خۆیان ئامادە دەکەن بۆ تەکاندنی دارگوێزە بەتەمەن و چڕەکان. شەنیارەکان شەنەکانیان بەدەستەوە دەگرن و خۆیان بۆ هەڵگەڕان بۆ چوونە سەر دارەکان ئامادە دەکەن. ئەوان بە سەختی سەردەکەون، بەڵام ئەزموون و بەردەوامی لەم کارەیان ئیشەکەی بۆ ئاسان کردوون. تەکاندنی گوێزەکان کاتێکی زۆر و هیلاکی دەوێت، کەسانی گەنج و بەتوانای دەوێت و پیرەکانیش بۆ دڵگەرمی و ئارامی دەروونیان لە خوارەوە ڕێنماییان دەکەن. کەیبانووەکان ئەرکی چا ئامادەکردن و خواردن ئامادەکردنیان گرتۆتە ئەستۆ. دوای هیلاکییەکی زۆر، خواردنەوەی چا لە نێو دڵی سروشتی جوانی میراودەل جەستە ئارام دەبێتەوە و وزە وەردەگرنەوە بۆ چوونەوە سەر دارەکان. ئەمە نەریتێکی کۆنی کوردە و دەستاودەست تا ئێستا هاتووە و هەر بەم جۆرە گوێز دەتەکێنن. دارەکان هەیانە تەمەنی زیاتر لە 150 ساڵە و بە توندی باوەشی کردووە بە خاکدا، بەڵام گەرما و وشکەساڵی ئەمساڵ دڵیانی لەرزاندووە و بەرهەمیان کەم داوە. بەڵێ بەخێراتنتان ئەکەین بۆ گوندەکەمان. ئێمە ساڵانە لە مەنتەقەی ئێمەیە لە دەی دەیە زیاتر دەست پێکا، بەڵام بەهۆی ئەم ساڵەکە گەرماکە زۆرتر و جەوی ئەم ساڵەکە فەرقی بوو لەگەڵ ساڵانی ترە، ئەم ساڵەکە تۆزە زووتر دەستمان پێکرد. شوێن تا شوێن فەرقەکە، گوێز تا گوێزیش فەرقەکات. ئێستا گوێزمان هەیە زووتر زوو ڕەزە زووتر ئەگات، گوێزیشمان هەیە. تا ئەو کوێخڵی کە پێوێتی درەنگتر هەیەبێتوانێ ئەوە درەنگتریت زۆر زۆریش کاریگەری هەبوو ئەم ساڵەکە بە تایبەتی سووتاندوێتی گوێزەکە سووتاوە پێوەی و ناوەکەی ڕەش بۆ کاکڵەکەی ڕەش دەرەچێت هۆکاری گەرماکەیەتی کەم ئاوی و گەرمە. ئێمە ڕۆژانە لە دەوری سەعات حەوتا دێینە ناو گوێزەکانمان ئێتر تاوەکو نانێ چواری ئێوارە کات جاری وایە درەنگتریش ئەکەوین. وەڵا خۆتان ئەیبینن ڕەوانی زۆر ناڕەحەتە کارێکی زۆر قورسیشە ئەبێ شارەزا بی لێی لە ڕەوانیە چونکە ئەوکنە بەسەر ئەو گوێزەوە بەرزە و خۆگرتنی زۆر ناڕەحەتە. ئەبێ مەترسیشی هەیە بەڵێ. بەڵێ هەر یەک ڕێگا هەیە ئەم ڕەوەیەیە پێی ئەتەکێنیت ئەچیتە سەرەوە لەسەر پەلەکان خۆت ئەگریت و بەمە ئەیتەکێنیت لەم مەنتەقەی ئێمە هەر ئەوە هەیە بەڵام تر ئایا لە شوێنی کە شتی کەش هەبێ ئاسانکاری هەبێ لەوانەیە بەڵام لێرە هەرمە هەیە ئەم ساڵەکە لە ڕووی زۆری و کەمیەوانێ بە چاو ساڵانیکەوە زۆر زۆر کەمی کردووە یەکەم کەم ئاوی ئەوە زۆر کاریگەری هەبووە لەسەر بوونی گوێز. وەڵا وەکو تەنهایی کردنەکەی لەوانەیە بکرێ بەڵام کارەکەی قورسە بەڵام بە هەرەوەزی ئێمە خزمان هاتون یارمەتیمان ئەدەن ئەوە ئاسانتر و خۆشتریشە ئیشەکە بە هەرەوەزی خۆشترە. وەکو نەوع نەوعی نییە بڵێ هینا ئەمە داری چنارە. لە مەسەلەن لە وڵاتانە هەیە داریکە هەیە بەڵام لە وڵاتی ئێمە بەس چنار بەکارێنین بۆ تەکاندنی گوێزەکان وەکو درێژی و کورتیش بەڵێ بێت دارەکە درێژ بێت ئەگەر درێژ نەبێت و ئەو پەلانە زۆر ڕۆیوە ناتوانانی بچیتە سەر هەمووی بەتەواوەتی ئەبێ دارەکە درێژ بێت و پەلەکانی پێ بوەرێنی. نەخێر گوێزی لای ئێمە پێستەکەی ئەستوورترە. بەڵام تامی خۆشترە چەورترە تۆزە ناڕەحەت دەردێت کاکڵەکەی بەڵام چەور و تامی خۆشترە بزەبت ئەوانەی کە ئەو گوێزانەی کە ڕەحەت ئەشکێت تامی تۆزە لەگەڵ ئەوەی ترا فەرقی هەیە کە کاکڵەکەی خۆی کە گوێز هەتا چەور بێ و تامی بۆ تام تامی خۆشترە. بەڵێ کە وشک بوو ئەو تامەی نییە. داری. ئەو کاتە ئێمە چاک نەگەشتایە و ڕامانەوەشان هەمووی هەڵەوەری جا ئەمان کوتا. ئێرە ئێستا بەین بەین تەڕیکی ئامێنێ ناڕەحەتترە کوترێ ئێستا. ئینا زوو ئێمە هەر ئەمە نەبوو. ئەو پەڵە گوێزی خوارووشمان بوو ئەمەشە هەرسێکیان بەخوا بە 10 ڕۆژ جارێ بووینەوە لە گوێزکوتان ئەوەنە زۆر بوو گوێزی ئەو وەختەیش بەخوا گوێزمان کوتاوە نۆ فەردە گوێزی خەتسوورمان لێ درووە. نۆ فەردە تەریسی خەتسوورمان لێ کوتاوە لەو گوێزە. بەڵام ئێستا وشک بوون و هەروە کۆن بوون و برای گوێزمان هەیە بەخوا لەوانەیە بڵێم قەدەری 1000 ساڵە بێ هەیە ئەوەنە پیر و کۆنە. من بە بیرم نایە هەر وە خۆی وا بووە و هەر گەورەیە و هەر خلۆر بووە. ئەو وەختە چاکتر بوون. ئەو وەختێ تێراو بوون، ئەو وەختێ کاکڵیان پڕ بوو. ئێستا کاکڵیان برا هەمووی نیوەی ڕەشە و نیوەی لاوشکە ئی ئەم بێ ئاوی و وشکە ساڵیە. ئی حیچی تر نییە ئی ئەم وشکە ساڵیە نەبێ. لە پێنجوێنەمان فرۆشت و زەلامە هات لێرە لێیە کڕین بە کێشانە و بە پێوانە و ئەو وەختە ماڵمان بەخوا ماڵی خۆمان بووە. 1000 گوێزمان بووە، 100,000 گوێزی فرۆش. ئەوەنگەمان گوێز بوو ئەو وەختە. بەس ئێستە پێیانەوە نییە و ناگرن و وشکە ساڵیە و یەکێ ڕووخێ و یەکێ ئەلئانە ئەوە ئا لێرەیە گوێزێکی لێ بوو بڕیمانەوە وشک بوو بوو ئا لەو خوارەوە دوانی لێ بوو ڕووخان وشک بوو بوو بەخوا یەکی چوار پێنج فەردە گوێزیان ئەگرت ئەرەوەڵا بە بێ ئاوی وشک بوون. گنا برا وەک ئێستە نەبوون گوێزی وەک ئێستەمان نەبوو ئەو وەختە ئەو گوێزە بەخوا بڵێم شەش پەردەی گوێزی خەسوورمان لێ کوتاوە ئەوە ئەو گوێزە بەتەنیا وەخت بوو بە هەرەوەزی هاتن وەخت بوو بەخوا من بۆ خۆم بە تاقی تەنیا ئەم گوێزانەم کوتاوە هەتا ئەو کەمی خوارووە بەڵام ئیتر ڕۆژی دوو گوێزمە کوتا گوێزێکمە کوتا هەر بۆ خۆم زیاتری ڕەوەوانم لێرەیە ڕەوەوانی وە خۆمی لێ نەبوو ئارە وەڵا ئازا بووم برا گوێزی لێ نەبوو کە لە دەستم دەرچێ و کە بۆم نەکوترێ پەلە گوێزی لێ نەبوو ئەخوا گوێزێکا لێرەیا بوو ئادەوەیە ڕووخا و بڕیمانەوە بەخوا پەلەکەی چوو بۆ سەر ئەم گوێزە وەڵایی من نەبوێ بە شەر نەیەتوانی بچێتە سەری لابەلا هاتبوو ئاوا بەخوا دەمەترە بوو ڕۆی. ڕێنماییان ئەکەم ئەڵێم مەلا عەزێ خۆتان بکەن ئەڵێم مەچنە سەر پەلی وشک کە داپەڕێ با نەشکێ لەژێر پێتانە. ئەرەوەڵا هەر بە ڕێنماییەکەم ئەگینا ئیستا بۆ خۆم ناتوانم بچمە سەرەوە گوێز بکوتم. بۆ نانی نیوەڕۆ هەمووان لە دەوری یەک کۆدەبنەوە، ئەوەی دڵیان پێی خۆشە کۆبوونەوەیە لە دەوری یەکدا و دوورکەوتنەوەیە لە ژاوەژاوی شار. دوای نانخواردن و پشوودانی نیوەڕۆ جارێکی دیکە گوێز تەکاندن دەست پێ دەکاتەوە، دواتریش کۆکردنەوە و لێکردنەوەی توێکڵەکەی بە هەرەوەزی. خێزانەکە دوای تەکاندنی گوێزەکان لە دەوری یەک و بە یەکەوە عەسرە چایەک بە گوێزی تەڕ و شیرینییەوە دەخۆنەوە. هەر ئەوەی لە ژێر دارگوێزەکان لە دەوری یەک دانیشتوون بۆ ئەوان هەموو شتێکە. سەرڕای ماندووبوون و ئەرک و ناڕەحەتییەکی زۆری کارەکە، بەڵام تا ئەو کاتەی دارەکان هەناسە دەدەن، ئەوانیش ئەم خۆشییەیان لەگەڵدا بەش دەکەن و چواردەوریان چۆڵ ناکەن. بەرهەمی گوێزی ئەمساڵ هێندە کەمە بەشی سەرەتای هاتنی زستانیش ناکات. هەموو شتێکە وای پیری لەگەڵ ناکرێت. نەوەڵا دەرمانی نییە. ئەچیتە سەرەوە لە سەرەوە لەو میراوەلی کۆنەوە ڕەنگە نەوە. ئێرە. نا دەنگی نییە. ئا بەراست. شوێنیان کەوتن ئەمە دڕ ئەمە تۆ بۆ ئاگرە سەر کەوتن شتیان کەوتن ئەتوان بم پێ دڕوانە. پێشەکی بەخێراتنتان ئەکەین کەناڵەکەتان یاخوا بەخێر بێن سەرچاوم هەتا حەزکەی وەرزی گوێز ناڕەحەتە. کوتانی قورسە بەرزە ناڕەحەتە ئیتر ئمجا ئیسە گوێزی ئیستەش هینی نماوە زۆر بەخوا ساڵ و ئەیامی زوو بەخوا ئا لێرەیا هەر ئاو بە مشت کۆمانە کردۆ ئیسە ئەوەی وا پێوە وشک بووە بێ ئاوییە ساڵ وشکە ساڵییە بە کەڵک نماوە ڕاستیەکەی هەر شتێکە و وەتەنە و حەز ناکەین دەستی لێ هەڵگرین ئەینا بە کەڵک نماوە بەخوا. ئەزیەتێکی و هیلاکیەکی زۆر و وەک ساڵان نماوە ئیش و کارەکەی بەخوا وەک واریاتی وەک زوو نماوە هەر زۆر زۆر کەمە واریاتی بە فەردە بەخوا ئالێرا گوێزمان کۆ کردۆتەوە ئێستا ئەوەیە ئەوە هیچ سوودی نماوە وەتەنی خۆمان خۆشە حەزەکەین بێین حەزەکەین دانەبڕێین لێی ئەتر ئا هینی ئەوەیە خۆشە بەخوا ئەگینا بەخوا وەکو واریات و هینی نەماوە بەس وەتەن خۆشە حەز ناکەین دابڕێین لێی خۆشە وڵاتێکی خۆمان خۆشە و سروشتیە و خۆشە بەخوا. کورە نا وەڵا بە کەڵکی فرۆش نماوە ئەرێ وەڵا بە لۆری بارمان کردووە زوو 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 گوێز لێرە ئەمنگەمان گوێز بوو. ئەم دار گوێزانە. ئەرێ بەخوا ئەم دار گوێزانە من ئەڵێم بەخوا ئەو برا گەورەمە بە دەڕۆژ گوێزی کوتاوە بە دەڕۆژ گوێزی کوتاوە هەر ڕۆژی گوێزێک و دوو چڵ و چڵێک و دوو چڵی بۆ کوتراوە ئەم منگەی گوێز پێوە بوو دە ئیسە وەڵا ئەوە نماوە و هەر حەزیش دەکەین دانەبڕێین لێی هەر وەتەن خۆشە حەز نەکەین دابڕێین لێی هەر یەین بۆ سەردانی. وەتەن خۆشە و ئینی باو باپیرمانە و خۆشە و حەزەکەین دانەبڕێین لێی. ئەرەوەڵڵا یەین بە هەرەوەزی یەین کورە حەیوانمان بۆ کڕێ و برامە یەین لێرە بۆمان سەرەبڕێ خۆشە بە کچ و کوڕ و خوشک و کۆیەکاتەوە و یەین خۆشە. وەڵا شەوێک ئەمێنینەوە ئەرەوەڵڵا تا گوێزەکە تەواوە بێ ئیتر ئەڕۆینەوە شەو دوو شەو ئاوا ئەمێنینەوە. وەڵا ئەو کوتانەی. ئەو کوتانەی لە هەمووی ناڕەحەتترە. ئەیسە بەخوا هەزار هینەکەی تا ئەو ڕەوەوانە دێتە خوارەوە. ناڕەحەتە. زۆر زۆر ناڕەحەتە. ئەرە بەخوا زۆر. بەرە وەڵڵا گەورە بوو کورە کاکڵەکەی سپی بوو کورە بەخوا بەو خوا ئاد و ئۆنگم گوێزی شکاو کۆ کردەوە لە بنم گوێزا کە کەوت ئیستە نازانم یەک گوێزیشی لێ ناشکێ پوچەڵە سووکە ئەوەختێ قورس بوو. ناوکەکەی پڕ بوو. ئێستا تەڕیشە وایە. دە بەخوا بە مس ئا لێرا گوێزی شکاومان دەرهێنا کە کاکڵەکەی نیوەی دەرەکەوت. ئەرە بەخوا ئەمەنگە قورس بوو کاکڵەکەی ئەوەنگە پڕ بوو نیوەی ئەشکا. دە وەڵا زوو ئەوگو بەفری سپیە کاکڵەکەی ئەمە هەموو هینێ گۆڕاوە. کەش و هەوا هەموو شتێکی گۆڕیوە. ئەرە بەخوا.